هەمومان دەزانین تەندروستی مرۆڤ لە جەستە و لە دەرونی پێکهاتووە جا بابەتە تەندروستیە دەرونیەکە گەر لە ساڵانی ڕابردوودا زۆر گرنگی پێنەدرابێت لە سەدەکانی پێشوداوە لە ئێستادا دەرکەوتووە کە هێندەی لایەنە جستەیەکە بۆ مرۆڤ گرنگە و کاریگەریان لەسەر یەکتر هەیە ئێمە ئەمڕۆ باس لەو گرفتە دەرونیانە دەکەین کە پەیوەندی بە تەمەنی منداڵیەوە هەیە و لە منداڵدا سەر هەڵدەدەن ئایا ئەو گرفتانە چین و ئایا هەندێکیان دەکرێت بڵێن نەخۆشیە و چۆن مامەڵەی لەگەڵ دەکرێت دەکرێت دایک و باوک پەروەردەکار چۆن ئەو نیشانانە بناسێتەوە کە لە منداڵێکدا هەیە و گرفتی دەرونی بۆ دروست ئەەکە هەندێک بابەتی گرنگ لەسەر ئەمە باس دەکەین و باشترین و چاکترین ئەو ڕێنمایانی کە بگیرێتە بەر بۆی کە هاوکاری منداڵ بکرێت لە تەمەنی منداڵیەوە ئەو کێشە و گرفتە دەرونیانە لەگەڵیا گەورە نەبن بەڵکو چارەسەری بۆ بکرێ باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری دکتۆر جعفر عومەر پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەرونیەکان کاک دکتۆر بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. بەخێر بێی کاک دکتۆر. مەمنون. کاک دکتۆر هەمیشە باس لەوە دەکرێت کە تەمەنی منداڵی تەمەنێکی زۆر هەستیارە و پێ زۆربەی ئەو گرێ گریانی کە لە مرۆڤدا دروست دەبێت و گرێ دەروونیانە هی تەمەنی منداڵیە هۆکار چییە کە ئەو تەمەنە بە تەمەنێکی هەستیار و گرنگ دادەنرێ بۆ لایەنی دەروونی؟ بەناوی خۆی گەورە میهرەبان خۆی لە ڕاستە تەمەنی مناڵی بۆ هەموو گرفتێکی ئینسانی کاریگەری هەیە بەڵام زۆرینەی گرفت و نەخۆشی و شڵەژانە دەرونیەکان لە تەمەنی مناڵیە دەرەکەوێت توانین بڵین لە سێ کەس کە لە گەورەی سەردانی پزیشکی پسپۆڕی دەرونیەکە دوو کەسیان لە تەمەنی خوار نێوجەوانی خوار هەشدە ساڵی تووشی گرفتەکە بوو یانی لەو تەمەنەی بچووکترە هەڵیک هەڵگری بووە هەی بووە نیشانەکانی بوو نەزانراوە هۆکارەکان زۆر زۆر یەکەم مرۆڤ لەو تەمەنە قۆناغی گەشەکردنە و قۆناغی سەرهەڵدانی ئەوەی کە مرۆڤ گەشاکە بە تایبەت لە ڕووی گەشەکردنی توانای عقلی و ژیری و هزریەوە کە لەو کاتانە لەوانە گۆڕانکاری و کاریگەریەکان زۆر بێت دوو لە ڕووی گەلانە بە سایکۆلۆژیەکەیوانە مرۆڤ لەو کاتانە پشت بەستووە بە کەسانی تر بۆیە کاریگەری کەسانی تریشی لەسەرە بۆ تووشبوون بۆی کە تووشی گرفتی دەروونی یان کێشەیەک بێتەوە نانە لە شوازی مامەڵەکردن و هەڵسوکەوت و لەناو کۆمەڵگای زۆر جار بە تایبەت لە کۆمەڵگە دواکەوتووەکان کە ئێمە لە قورد لە گرنگی مناڵ و لە تواناکانی تێناگەن تواناکانی بە هەند وەرناگرن یاخود بە کەم سەیریەکەین دەرەنجام کە بەکەم سەیریەکەی مامەڵێکی هەڵە لەگەڵ ئەو تەمەن و قۆناغەیەکەی ئەمانە هەمیان ڕۆڵیان هەیە لەوەی کە بڵێن تەمەنی مناڵی زیاتر مەترسی هەیە بۆی کە تووشی گرفت ببووە هەستیارە ئینجا پاشان وردە وردە بەرەو قۆناغەکانی تر ڕۆین مەسەلەی مەسەلەن فشار و سترێسی خوێندن و قوتابخانە باشە مەسەلەی کاک دواتر دکتۆر نەوجەوانی و باڵغ بوون و ئەو بابەتانە. بۆ ماوەی هیچ کاریگەری هەیە بڵێین ئەو کێشە و گرفتە دەروونیانە کە لە مناڵا سەر هەڵئەدا بەڵێ. هی بۆ ماوەیی بێت؟ بۆ جینات؟ ماوە بۆ ماوە کاریگەری لەسەر هەموو ڕەفتارێکی مرۆڤ هەیە ئەمە یاسایەکە و چەسپاوە و یانی بنەمای زانستی هەیە بۆ ماوە ئەوەی کە خەڵک ئەڵێ ویراسە کاریگەری تەواوەتی هەیە لەسەر هەموو ڕفتارێکی مرۆڤ هەموو ئیتر ئەجا ڕفتارەکە ببێتە نەخۆشی یاخود نەخۆشی نەبێ ینی تەنانەت لە نەخۆشە جستەیەکانی شەکاریگەری هەیە بۆ نمونە توشبوون بە نەخۆشی شەکرە بەرزە فشاری خوێن هەموو گرفتی ئینسان هەموو شتێک بۆی ڕاستەوخۆ کاریگەری هەیە بەڵام کاریگەرەکەی ڕێژەیە خەڵکی لەمە تێناگە وازانێ مەکاڵین بۆ ماوە ڕۆڵی هێڵن ئیلا کە دایک باوکە بە ئیلا هەیان بێت و لەگەڵ یانە بێ بۆی بنێن وەکو ڕەنگی چاو و ڕەنگی قژ و شکل و شێوە و باڵا و بە شێوازێکی ترە ینی لەسەر بۆ هێڵەکانی ئینسانە ئێمە کرۆمۆسۆمەکانی مرۆڤ چۆن بۆ هێڵێک پێکاتوە کە پێکاتەکانی ئەو بۆ هێڵان هەڵگری سیفەتەکانی ئێمن تایبەتمەندەکانیم لە شێواز و شکل و قسەدا قسەکردن و گفتوگۆ و کاردانەوە هەموو شتێکمان ئیتر بەپێی تایبەتمەندەکان و بە جۆری نەخۆشیەکانیش ڕێژەکەی گۆڕێ ئێمە هەندێک نەخۆشی دەرونیمانە ڕێژەی 99.5 دین بە بۆ ماوە هەندێکی ترمان هەیە کەمتر لە سا پەنجای پێدین ئەوە ڕێژەی بۆ ماوەیە یعنی ئەڵێنم کەسە توش بووە پەنجای بەرپرسیارەتەکەی بۆ ماوەی پەنجاشی ژینگەیە ئەمەم شێوازە بە جیاکاریکە نەک بڵێن ئیلا بێ بگوازرێتەوە زۆر جار ئەمە وا کام تێگەیشتنە هەڵەیە کە ئەڵێ بۆ ماوەیە یەک ساڵە دکتۆر بەخوا با مناڵی ترمان نەبێت چۆنە بێ مناڵێک ترمان لەوانەیە ئەویش مەسەلەن دواکەوتنی ژیری هەبێ مەسەن ئۆتیزمی هەبێ جوڵە زۆری کەم سەرنجی هەبێ یان تووشی نەخۆشی شیزۆفرێنی نەخۆشەکانی تر بێ ئەڵێ نا مەرج نییە ئیلا توش بێ بەڵام مەترسیەکەی زیاترە لە کەسێکی تر ئێمە ڕێژە دیاریەکەن بۆ مەترسیانە کە زیادەکە لەبەرەوە بەڵێ بۆ ماوە ڕۆڵی زۆر زۆری هەیە و کاریگەری گەورەی هەیە بەپێی جۆری گرفتەکانە گۆڕێ ئەوەی کە بزانین بۆ ماوە کاریگەری هەیە و ماوەمان لێ ناکات دەستەوەستان بین بگرە وامان لێکای خۆتان یارمەتی مناڵەکانمان بین کە دنیا خێنە لە توشبوون بە نەخۆشیە دەروونیەکان و ئەگە بزانین خێزانێک ڕێژەی بۆ ماوەیان بەرزە زیاتر مراعاتی بارودۆخی مناڵەکەکە زیاتر دەتوان مامەڵەیەکی دروستی لەگەڵا بکەن و کاتێکیش کە توش بوو ئەمە گرفتێکی تری بۆ ماوە ئەوەیە یەکسەر دکتۆر جاگە بۆ ماوەی بێت چۆن چاک ببم وازانە بۆ ماوەی ترەوەی کە چاک ناوی نەخێر. ئەگەری چاکبوونەوە و تێپەڕاندن و باشبوون زۆر زۆرە بەڵێ بۆ ماوە ڕۆڵی زۆر زۆر یەکێ لە هۆکارە سەرەکیەکانە پاشان هۆکارەکانی ترمان وەکو هۆکارە جەستەیەکانی بوونی کێشە لە مەسەلەی پێکهاتەی مێشک و بوونی هەندێک کێشە لە هەندێک هۆرمۆناتی جسمی ئینسان هۆرمۆنەکانی کە هۆرمۆن مانایەوە چێتە ناو خوێنەوە وەکو مەسەلەی غودەی پەریزاد غودەی ئێرە کە مەسە سۆجان غودە و دەرەقی هەیە غودەی سامی هەیە لەگەڵ هۆرمۆنەکانی تری سەرگورچیل هەموو هۆرمۆنەکانی جسمی ئینسان کاریگەریان هەیە و بتوشون بە هەندێک گرفتی تر بۆ نمونە شەلەل دەماغ یعنی جاری وایش کە کەسێک شەلەلی هەیە زۆر جار نازانرێ وازانی شەلەل دەماغ ئیلا بێ کەسەکە لایەکی گێڕ بێ یا خود هەر تاو زۆر جار هەستی پێ ناکات دایک و باوکە لە هەندێک شتی زۆر سادەیە ئەتوانرێت دایک هەست بەوانە بکات کە ئەمە لەوانە شەلەل دەماغ بێت ئەوان لەوانە ببێتە هۆکارێک بۆ تووشبوون ئینجا دێنە سەر هۆکارە دەروونی و هۆکارە کۆمەڵایەتەکان کە ڕۆڵیان هەیە لە تووشبوونە بە گشتی هۆکارە بایۆلۆجیەکان کاریگەریان هەیە و دواتریش هۆکارەکانی تر ڕۆڵیان هەیە. زۆر باشە دکتۆر جەعفەر لە تەمەنی چەنەوە دەکرێت گرفتە دەروونیەکان لە منداڵدا دەربکەوێت و سەر هەڵبدات و نیشانەکان چین کاتێک کە منداڵێک گرفتی دەروونی تیا ڕوودەدات؟ بەڵێ خۆی بە گشتی لە مناڵ هەموو تەمەنەکە گونجێمە بزانین مناڵە گرفتێکی دەروونی هەیە هەموو تەمەنێک بەڵام کاتێ باسی ساوایە کرێت قورسە بۆ دەستنیشانکردن لە قۆناغی شیرەخۆری و ساوایی قورسە بۆ دەستنیشانکردن بەتابەت لە ساڵی یەکەمە ئەگەنا زۆر جا لەوانەیە من وەکو پزیشکی پسپۆری نەخۆشی دەروونەکان مناڵی زۆر بچووکم بۆ دێ وەکو پزیشک وای ناسمەوە دەرکەکەم بە نیشانەکانی نەخۆشیەکە بەس ئایا توانم بڵێم مناڵەکە تووشی نەخۆشیەکە بوو نەخێر ئەو شتێکی قورسە یانی گرانە تۆ لەو مەرحەلە کە مناڵەکە توانێت قسەکردن و زمانی نیە هەندێک سیفاتی نابینی یا چەند جارێک پێویستە بۆ دەستنیشانکردن هەندێک دایک باوکی زۆر هۆشیارە بەڕاستی مەرج نیە هۆشیارەکەی ئەوە دکتۆر بێ ئەندازیار بێ خوێنەوە خوێنە خوێنەوارە بەس زۆر وریایە ئەڵێ دکتۆر باسی نیشانەی هەندێک حاڵەتی کردو مناڵەکە بەس ڕەکەستی پێکە 100% قسەکەی تەواوی هێنێت گرفتەکەی لەوانەیە نیشانەکانی مناڵێکی ئۆتیزم بێ مناڵێکی دواکەوتنی ژیری بێ بەس لەو تەمەنە ناڵێن ئەوە نەخۆشی هەیە ئێمە یاسایەکمانە لە پزیشکی دەروونیە ئەڵێن دەستکە بە چارەسەر پێش دەستنیشانکردن پێویست بە دەستنیشانکردن نییە من بڵێم وڵا بێ ئیلا بڵێم مناڵەکە ناوی نەخۆشیەکەی فڵانە ئینجا دەستکەم بە چارەسەر نەخێر یەکسەر دەستەکەم بە چارەسەر intervention ی خۆ ئیشی خۆمەکەم تایە بۆی بتوانم یارمەتی چارەسەرەکە هەندێک ڤیتامیناتە پێدەم یان فحوساتی بکەم لەوانە کە خوێن بێ لەوانە نەخۆشیکی غودەی هەیە لەوانە کێشێکی تری هەبێ لە بەلایەنە دەروونیەکەی بۆ نمونە کاڵەن چی هەیە مەسەن لە مناڵی ساوایە مناڵی ساوای سارد و سڕ سارد و سڕ کاردانەوەی نییە ینی ئەو پرۆسە گەشەکردنە کۆمەڵایەتی وەکو زەردەخەنە و پێکەنین و تیقانەوەی وەکو مرۆڤەکانی تر نیەتی هەنیەتی یا هەندێک شتی تری هەیە مەسەلەن گەشەی دواکەوێت بۆ نمونەی ماڵێ نەبێت لە دوای مەسەلەن لە نزیکی سێمانگە ملی ڕق بوو بێ و ملی شلە هەنی زۆر جار خەڵک پێی سەیرە کەی ماڵ کاکە ئەمە گونجێ شتێکی دەروونی لە پشتەوە بێ مەرج نییە ئیلا بێ هۆکارێکی جەستەیی بێ یا مەسەلەن وردە وردەی تر لە ساڵە هەستەکەی نا هەڵناسێتەوە ناڕۆ لە ساڵ و دوو مانگە گومانێکە کرد حاڵەتێکی دەروونی بێ لە تەمەنی شەش مانگە بۆڵە بۆڵ دەست پێ ناکە و گڕوگاڵ ناکە ئەمانە هەمووی گونجێ نیشانە بن یا کاردانەوەکانی یا وڕگرتنەکەی گرینۆکیەکەی یعنی زۆر جەسە لە وڵا غازاتی سکی هێوانە مەرج بەڵێ ئەمانە هەموو هۆکارن بۆ بابەتانە بەس ینی لەم شتانە کۆمەڵێک نیشانە ئێمە هەر لەخۆ کە تۆ سەیری یەکەی مناڵەکە هەستی پێکەی بۆ یاسایەکەیە بۆ ئەوەی کە بزانانی مناڵەکە گرفتی نیە تۆ مناڵەکەت لە چاو مناڵانی ترا چۆنە ڕفتاری ڕفتار هەڵسوکەوتی لە کاردانەوەی کۆمەڵایەتی لە پەیوەندەکانی لە خزمەتکردنی خۆی لە تێگەیشتنی لە گلە هەڵسوکەوتی جوڵ و حرەکاتی بەراوردیشەکەی بۆ نا بەراوردیکە بڵێ وەکو ئەوان بێ بەراوردێکی بۆی بزانی گرفتێکی هەیە لە گەشەیە جیاوازیەک ئەگەر جیاوازیەکە بوو ئەبێت دایک باوکمە بە هەند وەربگرە بڵێ لەوانەیە مناڵەکەم کێشەی هەبێت اینجا وردە وردەتر لە تەمەنەکانی ترە نیشانەکانی تر بە ئاسانی دەرەکەوێت مەسەلەن جوڵە زۆری جوڵە زۆری بە ماناوی زیاد لە حەد بجوڵێ مرۆڤ مناڵە بە بجوڵێ بە جوڵەیەکی هەبێ یعنی نەتوانرێت کۆنترۆڵ کرێت بە دار و بەردا هەڵەگرێت بە قەنەفە و بە هەموو شتێکا و ئەمانە ئەمە خراپە یعنی ئەمە شتێکی باش نییە یعنی هەندێک شت هەیە کۆمەڵە کەسی نەزان و نەخوێنەوە لە کۆمەڵگایمان لە خەڵکیان کردو بە واقع مناڵە بێ نەبێت زۆر توند و دەبێت دەبێت جوڵە زۆر بێ و بێ وانە ڕاست نییە مناڵەکە زیادە چالاکی هەبوو زیاد لە چالاک بێ بێ بەزەکە زیاد بوو خراپە ئەوەی شکل نیشانەکان گرفتێکی گەورەیە زۆر جار بە گاڵتە هەرچەندە مەرج نییە گرفتەکە زۆر گەورە بێت بەس لەوانە بێ بۆ لای ئێمە شتێکی ئاسانە پەیوەندی بە زۆر خواردنی شیرینیەوە هەیە پەیوەندی بە حاڵەتێکی دەروونیەوە کە زووتر تێپەڕێنێ وڵانە کە بخوێن بێ زۆر زۆر مەسەلەیەکی ترمانێت شەڕەنگێزی شەڕەنگێزی هیچ کاتێک لە مناڵ شتێکی ئاسایی نییە شەڕەنگێزمانە زیان بە کەسانی تر بگەیەنێت ئازیەتی ئەوانی تر بە یاخود خۆ ئازێدانی هەبێ بۆ نمونە گاز لە دەستی خۆی بگرێ یا سەری خۆی با بە دیوارە یا خۆی ئازیەت بدە ئەمانە شتی نائاسایین دواکەوتن لە پرۆسەی گەشەکردنە بۆ نەدانی درەنگێت هەی ددان درەنگات لەوانەیە شەکە لای من بێت مەرج نییە شەکە لای تۆرێکی ددان بێت تۆرێکی جەستەیی بێ ئێم پێگرتنەکەی دواکەوێ قسەکردنی دواکە ئەم گەشانە دواکەون ئەمانە بەشێکن لە کۆمەڵایەتی من هەر بە پێی تەمەنەکەی خۆی کۆمەڵایەتیە بۆیە هەرخوای گەورە واتیا دروست کردووە لە دوای لە چ ڕۆژوانە وردە وردە لە خۆ پێکەنێ لە خۆمانە بەدەم 5 پێشەوە پێڵم بەدەم فریشتەوە پێکەن لای خۆم ئەمە جۆرەکە لە گەشەکردن دوایەوە سەکەی کاردانەوەی هەیە بۆت کە تۆش گاڵتەیەکی لەگەڵی جواب گاڵتەی نەکرد جوابی نەدایتەوە پەیوەندی لەگەڵ کە مناڵانی ترە تێکەڵبوون لەگەڵ هاوڕێ دروستکردن و ئەوانە ئەنجا خزمەتکردنی خۆی ئاەتوانە بەرگری لە خۆی کە کەسێک ئازیەتی دە یەکسەر ڕاستەخۆ ڕاکە بۆ لای دایکی یارمەتی بە ئەتوانێت خۆی تۆپەکە بێنێتەوە ئەتوانێت خۆی بچی یاریکە لەگەڵ مناڵی ترە ئەتوانێت بەرپرسیارەتەکانی خۆی جێبەجێکە بۆ تەوالیەت و دایبی لابردن و هەموو ئەمانە ئەگە دواکە لە دایبی لابردن و نێزان فێر نەبوو لەو با پرۆسەیە ئەگە نەیتوانی هاوڕێ دروستکە ئەگە نەیتوانی لەگەڵ ئەوانی ترە پێوەندی دروست بەکار ئەنجام بە ئەگە مناڵێکی بە هەڵپە بوو ئەگە شتی فڕەیە زۆر ئەمانە کە یڵم هەموو مناڵەکەم شتاناکە مناڵە بێ وابێت بەس ئەگەر زۆر بوو زۆر بەمانای ئەوەی کاری کردە سەر ژیانی خێزانەکە دایک و باوکەکە بێزار بوون ئەکسەڵە دکتۆر بەخوا ناوێن تە بچینە هیچ ماڵێک سەردان کەس ناوێت بێ بۆ ماڵمان لەگە مناڵی کەسی دار ئەلم حڵەتە ئەمانە هەموو شتی طبیعی من و تۆش مشت و ڕاوین ئێمە شت فڕێدێن شتەشکێنین بەس ئەگە زیاد بوو زۆر تی پەڕان ئەمانە هەمویانە گونجێ نیشانە بن بۆ ئەوەی کە ئەم کەسە گرفتێکی دەرونی هەیە یا لە ڕووی هەڵچوونەکان نتوانێت کۆنترۆڵ چوونەکانی کە بۆ نمونە تووڕەی پێ کۆنترۆڵ نەکرا دڵتوندی گرینۆکە و ڕگگر و ئەوانە ئەم ڕگرتن هەم پرۆسەیەکی نۆرمالی گەشەکردنە بەس زیاد لە پێویست ئەمانەی کرد ئێمە گومانێک ئەکەین مناڵە کێشەیەکی هەیە ئەنجا مەسەلەی خەوتن و چوونە شوێنی خۆی لە ژووری خۆی ئاخەوێ لەگەڵ دایک و باوکی ئاخەوێ مەسەلەن لە شەوانە ڕاچڵەکە خەبەری بێت و ڕاپەڕێ شەو درەنگ خەوی لێ یەکەوێت تەبعەن سەر قسانەکە یەکەم لەوانە بڵێم ئەگەر 10 خێزان گوێ لە ئێمە بێ 15 20 مناڵەکانی شتانی تیا هەیە ئەگەر کاتیە طبیعیە لەوانە فیلمێکی بینی بە دیمەنێکی ناخۆش شەو ڕاچڵەکە بەس ئەگەر بەردەوامە تێکچوونی قسەکردنە ئێمە چەند مناڵمان هەیە بەداخەوە ئەگاتە تەمەن مناڵ نا گەورە من دانێکیان بۆ ناوم لەم هەفتەی پێشوە گەوتەمەنی زۆر گەوری دانێنە دان ڕۆژانە منە بینم هەفتانە کەسی وام بۆ دێ تەمەنی گەشتە 25 سی ساڵ زمانی ناتوانێت باشی قسە بکە بەو تەمەنە گەورەیە یانی زۆر جار نازانی چی لەگەڵ ئەمە بکەی چۆن یارمەتی ئەکرێ هاوکاریان نەکرێ بەس قورسە ئێ خێزانەکە نەمانزانی عیلاج و چارەسەر هەیە نەمانزانیوە زمانگیری چارەسەری هەیە یا لە شێوازی قسەکردنە نەیزانیوە کە ئەم شتێکە بێڵن عیلاجی هەیە چارەسەر عیلاج یانی دەرمان نییە لای ئێمە عیلاج دوو شتە و بۆی خەڵک ئێستا غەڵەت وەری نەگرێ یا دەرمانە یا جلسات مەرج ئیلا بین دانیشین بە دەرمان نەخۆشەکە بەڕێکردن نە لەوانەیە ئێمە بێنین چارەسەری ڕاهێنانی زمان و قسەکردن بکەین بۆ ئەم نیشانانە ئەنی ئەگونجێ بەپێی تەمەنەکانە گۆڕێ تەمەنەکانی گۆڕە جۆری نەخۆشیەکانی گۆڕێ چەند بێم باسی نەخۆشی دەرونی بوو بکەم 365 نەخۆشی دەرونیمان زیاتر هەیە وەکو ناو هەندێکیمان هەیە لە مناڵانە ڕۆدا لە مناڵی تەمەنی مناڵیە لە تەمەنی گەورەیە ئەمێنێتەوە بەس لە مناڵیان ڕۆدا نزیکی 11 دانەیە کە پێڵن شڵەژانەکانی گەشەی دەماری neurodevelopmental disorder ئەو شڵەژانە کە ئێستا لە کۆمەڵگا زۆر زۆر باوە یعنی هەندێک ژمارە بڵێم زۆر جار ئەو ژمارە ئێوە یڵێن و داتایانە وای لێ ماڵی دوو کەسی چوار نەخۆشی هەمووی سێ چوار نەخۆشیمان بەرەکەوێ بەس گرفتەکە لە چیە لەوەیە هەر یەکێک لەو گرفتانە کەسێک لەوانە هەڵگری چوار جۆر بێ مناڵێک بۆ دەجاری وایە دواکەوتنی ژیری هەیە لەگەڵ ئۆتیزمە کێشی زمانی سێ جاری بەیەکەوە ڕوودا جاری وا هەیە نا وەسواسە ئەی پێنج جاری پێ چوار پێنج گرفت یەک جارە کۆ بێتەوە لە کەسێکە بۆیە لەبەر داتاکانەوە تێکەڵە بێ لەگەڵ من کاک دکتۆر ئەو کێشە دەرونیانە چین یان ئەو نەخۆشیە دەرونیانە چین کە بەهۆی ژینگە کۆمەڵاتیەکەوە تووشی منداڵ دەبێت بەهۆی مامەڵەی نادروستی دایک و باوک یان پەروەردەکارەوە ئەگەری هەیە لە منداڵدا سەر هەڵبدا نەک ئەوەی کە هەر ئەم منداڵ لەگەڵیا بێ بۆی مێشکی بەم شێوازە بۆ ژیری کەمە بە نمونە جیاوازە لۆ گرفتێکە بۆی دروست ئەبێت بۆی تقریبا زۆربەی گرفتەکان ڕۆڵی هەیە خێزان تیا زۆربەی زۆر گرفتە دەروونەکان خێزان و کۆمەڵگا و چواردەور ئێمە ڕۆڵمان هەیە لە توشبوونیە بەس هەندێک هەن دوو گرفت هەیە من پێڵم گرفتی مەسەری ڕفتارین بەڵێ پێوترێ ODD لەگەڵ conduct ینی گرفتی ڕفتارین ڕفتار ڕفتار زوکەوتە هەم مناڵێکمان هەیە بێگوێیە لاسارە بێگوێ و لاسار جیاوازە لە جوڵە زۆر بێگوێ لاسانی گوێی نادا بە فەرمانی گەورەکان حیساب ناکە بۆ کەسانی لە خۆی گەورەتر شەڕەنگێزە ئەتەقێت و هاوارەکە لە ناکاوەکە سوکاتی بەمانی ترەکە ئەوان تر بێزارەکە خۆی بە ئاسانی بێزارە بە قین لە دڵەگرێ من لە مناڵێ دوای لە نەوجوانە قورسترە بێ بە conduct ینی وای لێ دێناوانێ مەسەلەن دزی بکە عزیەتی خەڵک بە بە چەقۆ لە لەم لەم لە مناڵی کەسانی تر توندوتیژی بەرامبەر بە ئاژەڵ و مرۆڤەکان بەکاربێنێ و لە ماڵەوە بچێتە دەرەوە حساب بۆ خێزان و کۆمەڵگانەکە من لە جوانی ئاوای لێ دێ بەس لە سەرەتاوە گوتم بێگوێ ئەوە ئەمە گرفتێکە ئێمە یەکسەر هۆکارەکەی ژێرن بۆ دایبە خێزان یانی واز لە هەموو شتێک هێنی ئەمە خێزانە هۆکاری توشبوونە بەڵێ بۆ ما هەر ڕۆڵی هەیە لەم گرفتەشە بەس یەکسەر خێزان چارەسەری یەکەمیش بۆ ئەو خێزانانە ئەوە نییە مناڵەکە بەرین بڵێ ناوەرە مناڵێکی حەوت ساڵانە جەنابت با چارەسەرەکەین هەشت ساڵ و نۆ ساڵە بەڵێ جارە دایک باوکە بەرە فێری شێوازی پتر فێرکردنی لێهاتوویەکانی دایبابی دایانیشێنە چۆن بتوانم مامەڵە لەگەڵ مناڵایە بکە بۆ نمونە ناسپێدانی زیاد لە حەد و زۆر و هەڵە شکە لە کێشە گەورەکانمە توندوتیژی زیاد لە پێویست توندوتیژی نابێ هەبێ. هەر توندوتیژی خۆی ناوێت زیاد لە پێویستی دیارە جارێ لەفزیشە توندوتیژی خاڵێکی تر جیا ینی دوو پەروەردەیی مەسەلەن باوکەکە شێوازەکە دایکە ئەمە کەمترە بەس جاری وایە دایک باوکە شێوازەکە داپیرە و باپیرە بە شێوازێک تر مامەڵە لەگەڵاکە ئەمە هەمووی واکە کە ئەمانە مناڵەکەی شێلی دروستیەکەی جاری واشە خۆی گرفتی تری هەیە لەگەڵیان وای لێ بکات تووشی بێ ئەمە ڕێک دەتوانین شڵەژان ڕفتاریەکان زۆرینەی پەیوەندی بە خێزان و کۆمەڵگا و چواردەورەوە هەیە بەشێکی تر لە گرفتەکانی تری وەکو مەسەلەی فۆبیا ئەوەی فۆبیا بە ترسێکی زۆری ناواقعی ئەویش پەیوەندی هەیە بە چواردەورە بەشێکی بۆ نمونە ئێمە ئاگامان لە مناڵەکانمان نییە ئێمە مناڵەکانمان ناپارێزین لەوەی کە شتێک پێویست ناکە بەرکەوتنی هەیە بەرکەوتنی هەیە لە مۆبایلە لە چواردەورە لە دەرەوە یا مناڵەکانی دەرسەر جادە کەسێکی گەورە لەوانە لێی بە عەزیەتی بە تووشی فۆبیای کە فۆبیاکان بە گشتی خۆمان ڕۆڵ بەس دکتۆر ئای زۆر جار مناڵ بە دەرزیە ترسێنن بە پشیلەیەکە ترسێنن کە هیچ ترسی نییە ئەوە بۆچی ئەوە ڕێک ئەوە شتێک لە هۆکارە شتێکی کللتوریمانە ئێمە نەریتیان ئەوە بە شتێکی خراپە هەموو کەسێکەڵەوە مامە دکتۆرە دەرزی لە مەو کەسەوە ناڵم دەرزی لە کەس نادەم پێویست ناکە تۆ هیچ کەشێکت نییە بۆچی دەرزی یعنی ئەیترسێنن بە بە دکتۆر بۆی دوای کە ئەشترسێ بچێ لای پزیشک ئەترسێ بچێ لای دکتۆری ددان ئێمە خۆمان لۆمەیەکەین ئەو ترسنۆکەی خۆمان وامان لێ کردووە مناڵ لە سیسرک و لە مێرولا ترسێ مەنتقیتیانەی لەوە بترسێ بۆ هەر ئێمەینەوە سیسرکەکە و مێروەکە هاتوو ئەوت خوات و چی لێکە یعنی مێرولەیەک بۆ بچووکی خۆی مناڵە بۆ گەوری خۆی لێ ترسێ ئەم خۆمانی ئەمە شتێکی نەریتی ئەوانە ئێمە ڕۆڵمان هەیە بۆ هەندێک گرفت هەیە و فۆبیا لە ئێمە زۆرە لە نەریتێکی ترا کەمترە ئەمان هەموویان ڕۆڵیان هەیە لە شێوازی ئەوەی کە چۆن کاردانەوەمانە چۆن کاردانەوەی مردنێک بە کەسێکی ترە گەیەنی ئەمانە پەیوەندی هەیە بە خێزان بە ئێمەوە تەنانەت توشبوون بە دڵەڕاوکێ بە خەمۆکی بەشێکی زۆری پەیوەندی بە خێزان و کۆمەڵگا و چواردەورەوە هەیە من مناڵێک کە لە مناڵی هەروە گەورەیکەم دنیا نابێت و بێ وریابیت و ئەو خراپ و ئەو وایە و باوک شتێکی لە نێو دایکەوانێ نێ بخۆم لە فاکەس ئەومان بەسەر نێت و ئەبێوانە بێت و بەردەوام مناڵە نیگەرانی و ترسا ژیێنێ دایکەکە باوکەکە بەردەوامی ترسێنێت و ئەبێوانە بێ بێوانە بێ مناڵە چی یعنی بەتەمای چی فێر فێر بێ بڵێ من هیچ شتێ ڕوو نادا بەردەوام دڵی حەزەرەکە ئەم دڵ ڕاوکێ وای لێکە لە داهاتوو تووشی دڵ و ڕاوکێ و قەلەقی و ترس بێ پێگەیاندنی هەواڵێک هەواڵی ناخۆش چۆن گەێنی بە مرۆڤە مناڵ تێگەیشتنی نییە بۆ هەندێک ڕووداو ئەوە کوشتیان ئەوە مرد ئەوە مەسەلەن بەداخەوەم شەو کەسێک تیا چۆ تۆ لێم دیمەنانی بۆ مناڵەکە بە جوانی خۆی سەیر یەکەیت و بەبەر چاوی ئەوە کەسی خوێنی لێ ڕژێت و هەندێک ئاگامان لێنی بەڕەڵامان کردو مناڵەکە نازانین سەیرەکەین لەناو ڤیدۆکە چییە سەی فلیمی فلانەکە تو ئەڵێ بەڵام منەوە سەیرەکەم و ئەوم بینی و هەمووی خوێن و هەنی بەڵێ وای لێم پێ بەڵام مهمە مناڵەکەی من سەیریەکە بەس یا مناڵەکە پێی وایە ئاساییە بەس شەو خەوی لێ ناکرێ خراچڵەکە لە خەوە خەوی تێگەچێ خەونی ناخۆشە بینێ ئەمانە بێ بۆ گرفتان چونکە جارێ بێتە PTSD یعنی تەنگژەی پاش زەبری دەروونی کە کەسێکە مناڵەکە بەردەوام لەو خەیاڵانە یاشێت و ینی دوی دروستە بێتەوە دووبارێتەوە مێشکی یا جارێ لە یاریەکانیان دووبارە بێتەوە یا لە خەویا دووبارە بێتەوە ئەترسێت لە هەندێک ڕوودا هەندێک کەس هاڵە مەسەلەن لەم حەقی حەلەوە لە پیاوە ترسێ یا لە ژنە ترسێ یا لە پۆلیسە ترسێ ئەمە ئەو ڕووداوانە بۆیە ئەلەم ڕوانگەیەوە ئێمە وەکو خێزان لایەنە پەروەردەیەکانی مامەڵەکرد لەگەڵ مناڵەکە هەڵس و کەوتمان و پەیوەندی خێزان و کۆمەڵایەتیەکانمان و دایک و باوکێک کە لە ماڵەکە قیژێنە بەسەر دایکەکە ئەوت کوژم و باوکەکە دایکەکە قسەیەکی نەوەگەکە هەڵە بەزێتەوە لە مناڵ لە لە پیاوەکە و یا لە خۆمە کوژم شتێک ئەمانە بەتەمای بۆ کوێ بڕۆ یعنی پێمانە مناڵ هەڵی ناگرێتەوە مناڵ بە ئامۆژگاری فێر نابێ مناڵ ببینین فێرە بێ مناڵ ببینین تووشی شتان نابێ هەموو ئەمانە مەرجنێکدان جار و دووجار ئەمەوە لە مرۆڤکە بەس ئەمانە کە زۆرە بێ ئەبێتە هۆکارێک لەوانە دەستدرێژی هەنی زۆر جاکەڵن دەستدرێژی یەکسەر دکتۆر چۆن مناڵەکەی من دایان خێزان مناڵەکان تووشی دەستدرێژی دەرونی جنسی جستەی بۆ تۆ نەشمان زانیوە ئاگامان لێ نییە لە دەرەوە کچێکی مناڵێکە لەوانەیە پیاوێک بە شێوازێک مەلەگەڵەکە کوڕێکە مانە هاوڕێیەکی تەمەنی خۆی گەوتر لە مەکتب لە قوتابخانە شتێکی لەگەڵا بکە بێتە دەستدرێژی ئێستا گەورە بە بیرێکێت تۆ چ ناڕەحەتە بەدەستەوە خەفەتە خوا هەڵ دەرونی جارێ منم من من مامی و مناڵم خاڵی و مناڵم عزیەتی مناڵەکە دەم دەرونی ئەموو جارێ قسەی دووباراکەینەوە مناڵ نابێ بۆ چێژ بەخشینی خۆمان بێ ئێمە چێژی لێ ببینین ئەبێ چێژ بە مناڵ بەخشین ئێمە گاڵتەی پێەکەین سوکایەتی پێەکەین لە جێوی خۆمان دڵمان خۆش بێ گزگل و فلان و فلان و فلان بۆ ئێمە دڵمان خۆش بێ ئەوکەین سوکایەتی بۆ کرد بۆ چی لێ دێ ئەزای چی لێ دێ ئەبێتە خوێندکارێکی زانکۆ کە ناوێرە سیمینارە تەقدیم کە طبعا ئەمە نەخۆش ئێمە بۆ ڕێزێک ڕێزی لێگرین و چاکیشە بێ ناوێرە سیمینارە تەقدیم کە سیمینار تەقدیمەکە ئەلەرزێ تاقی خۆیەتی بەشێکی ئێمە وامان دەکرد ئێمەش کارومانەتەوە ئێمە سوکایەتیمان پێکردووە منم مامۆسایەکم بە کەم سەیریەکەم و دانیشی گزگل تۆت پێ ناکرێت تۆ چیت و سەر فڵان و ناوناتۆری بۆ دروستەکەی ئەمانە بۆ شوێ ڕۆیانی هەمووی تەسیراتەکە وتم گەورەیەکە ئەڵێ وڵا دکتۆر من لە کە هەڵەسمەوانە لەرزم دەبێت نایکە ئەڵێ ئەو هەم ئەو واجبانی لەسەرمە پەیوەندی بە تەقدیماتە هیچی ناکەم با دەرجەم لێ بشکێ. ئەمە چێت کاتە دەکرێت ببێتە نەخۆشی دەروونی بەڵێ لە مناڵی تووشی نەخۆشی بەڵێ نەخۆشی دەروونی میجە توش بێت جە کێشێکی ترمانە ئێمە لەم کۆمەڵگای ئێمەیانی پەداخۆڵم لە دنیاە کە مرۆڤ زانست پێشەکەوێ ئەوێ کۆمەڵگاکان پێشکەون بۆ بە بەسە بنەمای زانستی بەس ئێمە کێشەیەکمانە لە کۆمەڵگای ئێمە هەندێک زانیاری هەڵە بڵاوبۆتەوە یعنی کۆمەڵگای ئێمە پڕ بۆ لە زانیاری هەڵە زانیاری هەڵی وای تایە کە لەوانەیە بڵێم بۆ نمونە من نمونە بێنمەوە من چەند ساڵ ئیش لەسەر بابەتێک دەکەین ئەڵێ توشببوونی مناڵی ئۆتیزم پەیوەندی هەیە بە سەیرکردنی شاشە و تەلەفیزیۆنەوە تاانەمە هیچ بنەمایەکی زانستی نییە ئەم کەناڵی ئێوە هەموو کەناڵەکانی تر دایان کەسیان هێنا و قسانیان کرد و تویان تەلەفیزیۆن ئەسڵ و ئەساسی نییە هیچ بنەمایەکی زانستی نییە ئەبێتە ئۆتیزم نە بەس ئایا کاریگەری دروستەکە مناڵە قسەی دواکەوێ کۆمەڵایەتی نەبێ شەڕەنگێز بێ ئەڵێن بەڵێ نیشانە دروستەکە بەس نەخۆشی دروست ناکە باشە دکتۆر بەس چی با تێبگەین ئەمە غەڵەتە ئێستا ناو کۆمەڵگا بڵاو بۆتەوە خەڵک هەیە تەلەڤیزیۆن بە هاوار و قیژە و گرمەوە باسیەکە و چییە کەسێک ئەم قساناکە کە معلوماتێکی زانستی دروستی نییە لە بنەما ئەساسەکەی شتی ترمانە و گوتم غەڵەت ئێستا نەخۆشی یعنی مەسەلەن نەخۆشی چییە ئێستا بەڕێزت ئەمڕ بەیانی ناتوانێت بێ بەنامەکەت پێشکەشکەی نەخۆشی چییە لەبەر چی لەبەری هەڵامەت نازانم سەری یشیان نەمسەر تووشی التهاباتێکی ڕیخۆڵە بووی نەخۆشی شتێکە کار کاتە سەر ژیانی کەسەکە نتوانانی شەکەی خۆی بکەن تەواو ئەمە یاساکەی نەخۆشی ئەوەیە کە واوکە ئازارت پێ بگە ناڕەحەتیت هەبێت ئەی بۆ من بە کەسە تووشی فۆبیا بۆ نڵم نەخۆشی فۆبیا هەیە ئەی چی عیبێکی تایە ئینسان دێک پیا بوون بن ئەمە ئەمە وەکوتم معلوماتیان نییە زانیاریان ناشدەن وەڵامەکان چی ئەمە مناڵ چۆن تووشی نەخۆشی دەن چۆن توش نابێت چۆن توش نابێت مناڵەکە نەتوانێت پەیوەندی کۆمەڵایەتی کەسی خۆی خزمەتی خۆی کە ناتوانێت یعنی من نەخۆش نییە چییە چی ناو بنین نەخۆشی عیبە نییە ئەسڵەن ئەسڵەن نەخۆشی سیفاتێکی جوانە بۆ مرۆڤ دانرێ بۆ ناڕەحەتی کە تووشی بووە بۆیە مشانە بێ ڕاست کرێنەوە زانیارانە بە خەڵک بە دروستی بگە ئێمە گوتم کێشەکەمانەوەی ئەوانە کەم زانە وەرەگرن لە شوێنی هەڵەوە وەریان گرتووە زۆر باشە دکتۆر لە سی سانیە ئەگەر پێم بڵێ ئەو ڕفتارە هەڵانەی کە دایک و باوک پێویستە نەیکەن بۆی منداڵەکەیان دووچاری گرفتی دەروونی نەبێتەوە چین؟ یەکەم ئەبێ مناڵەکانیان بپارێزن لەوەی کە ڕوبەڕووی توندوتیژی ببنەوە مناڵەکانیان لە ترساندن بپارێزن و مناڵەکانیان نەهێڵن بترسێ و ماف بە مناڵەکانیان بن کە قسەی خۆیان بکەن و ژیانی خۆیان بکەن و بتوانن ئەوەی کە لەسەران دەری بڕن هانی مناڵەکانیان خۆیان بە پرسیارەکانی خۆیان جێبەجێکن نەک دای باب خۆیان هەموو کار و شتێکیان بۆ بکەن ژیانێکی تەندروستی جەستەیان بۆ دروست کەن لە خواردن لە خەو لە پەیوەندی کۆمەڵایەتی و کەسیەکانەوە ئەمانە کۆمەڵێک بنەمای یارمەتی مناڵادا کە گەشەیەکی باش و و دەروونێکی دروستی هەبێ دووری خەنەوە لە شاشە و لە تەکنەلۆژیا ئەوە کەم بەپێی ئەو کاتی کە بۆی دانراوە بەکاری بێنێ نەک زیاتر ئێستا تەکنەلۆژیا زۆر زۆر کاریگەرە کەمی کەنەوە بۆ پشووی کە پێویستە مناڵێکی خوار دوو ساڵ نابێت لە دوو ساعت زیاتر بێت لە دوو بۆ پێنج نابێت لە ساعتێ زیاتر بێت لە پێنج بۆ گەورەی ساعت و نیو ساعت بۆ ساعت و نیوێک بەسە لە نەوجوانێ دوو ساعت زۆر خاترێنگ دوو ساعت و نیش بەکاری بێنن بەم شێوازانە مامەڵە بکەین کێشەیەکمان نابێت. دەست خۆش زۆر سپاس دەکەین ئێمە پرسیارمان زۆر ماوە بەس کات هەر ئەو نەدەرفەتیین سپاس بۆ دکتۆر جەعفەر عومەر پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان کە لەم تەوەرە لەگەڵمان سپاس دەکەین.